الحمد ناوت چییە؟ لەمیعە لەمیعە خان بەڵێ. ئەو کچە جوانە چی دێ لەگەڵتایە؟ کچمە کچتە؟ بەڵێ. ئەی تەمەن درێژ بێ ئیشەڵا ئەو کاکانە ئەویانیش ئەو کوردن؟ منداڵ کوڕ من منداڵ کوردن خەڵکی بەڵێ. کوێن؟ کەرکوک خەڵکی کەرکوکین بەڵێ ئێ بەخێر بێن سەر چاو سەلامەت بی چاوت خۆش بێ یاخوا لە هەولێر دەژین؟ باشە بەخێر بێن سەر سەر و سەلامەت سەر بی چاو یاخوا خۆش بی چاوت خۆش بێ. فامیلی مۆڵتان پێ چۆنە؟ خۆشە بەلاتانەوە هاتوون زوو زوو دێین. زوو زوو یان ئەرێ وەڵا. بەخێر بێن سەر چاو ئیشمان هەبوو بێجگە لە نان خواردن هاتین بۆ ئێرە. باشە بۆ شت کڕین هاتن؟ شت کڕین و ئیتر ئیشی تر و. دەی زۆر چاکە بەخێر بێن سەر چاو. سەلامەت بی چاوت خۆش. حەزتان لە چیە زیاتر بیکڕن کە یەنە فامیلی مۆڵ؟ من تاڵبی ئێرەم دایکم نا. وەڵا تۆ زۆر زۆر حەزت لێیە. وەڵا ئیتر وەکو دیفاکتۆ ئێڵسی حەزم بە شتەکان ئەوان هەیە. حەزتان لە باشە ئەم جل سەری کڕینە؟ ئا بەڵێ زۆر بە عام چاکە. ئەخە بە جل کڕین نییە دیفاکتۆ ئەوانە چانتا ئیتر ئێکسسوارات وایە و وایە هەموو شتێک. ڕاستە مەبەستم ئەوە بوو بابەتی جل و فۆن بە جیایە چاویلکە بە جیایە دوو لە ڕووتان بەڵێ پێڵاو بەڵێ بە جیایە مەبەستم تەبعەن. ئەوە بوو کە بۆ چ شتێک باشە وەڵا بە حەزتان عام لێیە. بۆ زۆر شت هەر زۆر شتێک چاک. کە گونجاو بێ بتوانی لە فاملۆ دەست بکەوێت یەمە ئێرە. بەخێر بێن سەر سەر سوپاس و سەر جانەکەم. چاو. لەگەڵ پرسیار و وەڵاما چۆنن؟ وەڵای من هیچ نازانم. بۆ کەچبانە؟ نا با وەڵای من بچمە لای ئەگەر ئەوانیش ئەمانە وەڵای. با قسەیان لەگەڵا بکەم سڵاو لێبێ سڵاو لێ. باشی ناوت چییە؟ من ناوم بەڵێنە بەڵێ. کاک بەڵێن. سوپاس. تەمەنت چەندە کاک بەڵێن؟ من تەمەنم 22 ساڵە. 22 ساڵی تەمەن درێژ بی بە چیەوە سەرقاڵی؟ وەڵا ئەسکەری. دەی لەشت ساغ بێ یاخوا کارەکەتان قورس نییە؟ نەوەڵا شکور بۆ خوا باشە. باشە ئەرێ. دەی لەخوا بەسیا بێ سەلام. ئەو کاکە گوڵە سڵاو لێ بێ سلاو لە تۆش. ناوت چییە؟ ئاراس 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 بەڵێ. تۆ بە چیەوە سەرقاڵی؟ وەڵا بە خوێندنەوە. خوێندن بەڵێ. لە چ پلەیەکیت؟ لە پۆلی نۆم. لە پۆلی نۆی نۆ بەڵێ. زۆر باشە سەرکەوتوبی ئەم ساڵ بەکەلۆریە وایە؟ ئەرێ وەڵا. سەعیەکەی خۆ ئامادەکەی؟ وەڵا بەتەمان ئینشەڵا. بەتەمان. کەرکوک فەرقی هەیە. کەرکوک ئەمە فەرقی میوانن، هەیە؟ ئەو دوانە ئەها یعنی لە هەولێر نین وەمزانی لە نا هەولێر بەس نۆن. من و دایکم لێرەین، دەی ئەوان لە باشە کەرکوکن. زۆر باشە سەرکەوتوو بن ئینشەڵا. پرسیارێکم ئامادەیە وەڵامەکە بزانن دەبنە خاوەن خەڵات. وەڵامەکەش نەزانن دەبێ ئێوە شتێکی خۆشم پێشکەش کەن. جا ئەڵێن کەرکوکی دڵیش دەنگیشی خۆشە. نا وەڵا ئێمە دڵیان لە دڵیان خۆزگە. جوانە دەنگیان خۆشە. خۆزگە. بۆ ئەی چی لە چیا زۆر باشن؟ جا ئەها. وەڵا نازانم بەس یعنی وەکو بەهرە بەهرەمان تیا نییە وەکو چۆن؟ ئەخ وەکو گۆرانی وتن و شتانەمان تیا نییە تیامان ئەڵێ پێ ئەڵێن ئەڵێن دەنگیان تیامانە. زۆر خۆشە نا. دەست و دڵیان زۆر جوانە دۆڵمەی دەستیان زۆر خۆشە. بەڵێ میوان بە هەموو شتێکی بە قوربانە بم دەست و چاو ئەرێ خۆش وەڵا بێ. چاوت خۆش بێ، سەلامەت بی. سەر و پێ. ئا وەڵا دایکم سەر و پێی خۆشە. ئێستا حازرە ناو تەلاجەیەکە لێ بەیانی بۆ تێکەم. بە قوربانە بم دەست و چاو خۆش بێ چاوت یاخوا خۆش بێ، عافیەتی حەیاتم. خۆتان بێ. سەلامەت بەس بی. ئێمە وامان بیستووە کە کەرکوکی یاپراخی زۆر زۆر خۆشە. وەڵای لەبەرەوەی ئەڵێن ها لەگەڵ تورکمان ئەڵێن تۆرمەی تورکمانیش خۆشەین کەرکوک لەبەرەوە واڵێن ئێستا سلێمانی بە دۆڵمەی سپی بەناو بانگاڵن وایە. کەرکوکیش بە دۆڵمەی سوور. وایە لەشتان ڕاستەکەی، ساغ بێ سپاس. هەر لە خۆشیا بن ئیشەڵا. با پرسیارێکتان لێ بکەم بزانم دەتوان فەرموو. وەڵام بدەنەوە. وەڵای. حەزتان لە مەتەڵە یان پرسیاری زانستی چیتان حەز لێیە؟ وەڵا بەدڵی خۆت مەتەڵ زۆر مەتەڵ زیرەکی لێی؟ مەتەڵ زیرەکن؟ نا وەڵا من نا نازانم باشە ئیتر بە مەتەڵێکتان لێ داهێنم ئەگەر نەتانزانی بۆتانە گۆڕم بە پرسیارێکی تر باشە ئەوە چییە دۆستی خۆتە دوژمنی خۆتە هەر لە خۆتە دۆستی خۆتە دوژمنی خۆتە هەر لە خۆتە خۆمم خۆمم نا خۆت نیت ناوە ناوی شوێنێکە دۆستی خۆتە دوژمنی خۆتە نازانم لە مەتەڵ باش نیم وەڵا یەڵا زمانە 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 ئا وابزانم عینە ڕاستەکە بیرم بۆ واچێ دەبێت زمان بێ بەڵێ بە چیا تۆ ئەڵێی زمانە لە چ شتێکە؟ دۆستی پێ ڕازێگری دوژمنش دوژمنشی پێ ها نەکەی قسەی باشی پێ بکەی وایە. دۆستێکە بۆ خۆت قسەی خراپ بکەی بێتە دوژمنێک بۆ خۆت قسەی وایە. غەڵەتی پێ بکەی منە لەم زمانە ئیتر تۆ ئەڵێی زمانە بەڵێ. ئەی تۆ ئەڵێی چی؟ وەڵای منیش هاتمە سەر ڕایەکەی ئەو. ئەی دایە گیان. وەڵا ئیتر ئاوایە هیچ تۆش عەیب وا ئەڵێی؟ ئەرێ وەڵا. تۆش وا ئەڵێیت؟ بەڵێ. وەک بیرکردنەوەیەک وایە لەبەرئەوەی ها کە تۆ قسەی باشە بکەی ئەوە زۆر جار شانێ قسە ئەکەی بێتە دوژمنێک بۆ گیانی خۆت وایە. بێتە کارەساتێکی گەورەی لێ خراپێتەوە ئەکید. ئەو کاتەش پێوترێ دوژمنی خۆت. وایە دەستان خۆش بێ وەڵامەکەتان ڕاستە دەستی و کاکە جوانە خۆش بێ لەشتان ساغ بێ بوونە خاوەن خەڵات خەڵاتێکمان پێ بەن فەرموون ئەوە خەڵاتی ئێمەیە بۆ بەڕێزتان. زۆر باشە بەخێر بێی سەر سەر و سەر چاو ئیشەڵا هەموو کاتێ هەر ئاوا لە خۆشیا کۆبنەوە زۆر سپاس دەکەم. خۆشحاڵ بووم. ئەی شتێکی خۆشم پێشکەش ناکەن بەسەر هاتێ وەڵا هیچ شتێ؟ نازانی. هیچ کەس بوانە یەکسەر بە ناوی هەموویانەوە هیچ نازانی. وەڵا نازانی. وا هیچ شتێک یعنی ئێستا خۆشە دەنگە خۆش بە گۆرانی پێشکەشکەی شعر بزانی وایە. بەس بەخۆ بار ئەنەمان تێ شەرت نییە. هەرەوە نییە لەوانەیە بەسەراتێکی خۆش ڕووی دابێ بۆم باس بکەن. بەخوای. نوکتەیەکی خۆش ئەو کوڕە شتێکی جوانانە. وانیە، ئەگەر ئەمان گەنجنان لە دەرەوە شتی سەیر و سەمەریان ماشەڵا بەسەر خۆشە دێ. گەنجی. پوریانم خۆشە لەگەڵیان هاوتەمەنم خۆشە بەس وایە. ئەوان بەسەراتی زیاتر وایە باشترە لە- ڕاستەکەی ئەمان لە ئەچنە دەرەوە. شتی خۆش شتێکی خۆشم بۆ باس کە کاکە دەی هیچ شتێک. ئەوە خەڵاتەکەش بردەوە و پرسیارەکە و جواب دایەوە و- پرسیارەکەتم جواب دایەوە ئیتر چی کەم؟ باشە دەی شتێکی خۆشم پێشکەش کە منیش بەرنامەکەم تازە دەست پێ کردوێتەوە. ئینشاڵڵا- خۆشبی بە قوربان ئینشاڵڵا سپاس دەکەم. سەرکەوتوو بی لە سپاس دەکەم. بەرنامەکەوە. بەرنامەکەمانە بینن؟ بەخوای من نازانم ئەوان من چونکە کەناڵی ناوخۆیان لەوێ نییە. بەڵێ بەس بەرنامەکەی ئێمە زۆر ناسراوە زۆر زۆر بڵاوە لە سۆشیال وەڵای میدیا من بەرنامەی بینیومە. مایکە سوورەکە. بینیومە یعنی بەس ئەوە لە تیک تۆک بەڵێ ئەی بڕن. ڤیدیۆم بینیوە وانم وایە، بینیوە. ڕاست وەڵا دەکەی. ڕاستی دانەنیشتم یعنی لە تەلەڤیزیۆن میبینم ڕاست چونکە من دەکەی. تاڵبی تەلەڤیزیۆن لەمە دوا تەماشامان کەن باشە. ئەوە عایدیە وانە تەلەڤیزیۆن تەلەڤیزیۆن وەڵا زۆر چاکە باشە بە قوربان زۆر خۆشحاڵ بووم. کاتێکی خۆش بۆ ئێوە هەر لە خۆشیان بن ئینشەڵا زۆر سپاس سپاس بۆ.